سڵی خۆتان لێبێ خوێندکارانی ئازیز دەینە سەر بەشێکی کە ئەمەی قەتع خارجیەکە وانەی یانزەیەم. تا ئێستا بەم ڤیدۆیەکەوە دەیکەین ئەمە یانزەمین قەتع خارجیە. باشە. ئەمەیان بە ناونیشانی a very dear cat واتە پشیلەیەکی زۆر ئازیز، پشیلەیەکی زۆر خۆشەویست. Kidnappers are really interested in animals. Kidnappers ڕفێنەران، ئەوانی کە مرۆڤ، کەوانی کە خەڵک دەڕفێنن پێیان ئەڵێن kidnappers. واتە ڕفێنەران زۆر بەدەگمان حەزیان دەچێتە سەر ئاژەڵان. وشی really واتە بەدەگمان، یعنی چی حەزیان دەچێتە سەر ئاژەڵان؟ واتە زۆر بەدەگمان ئاژەڵ دەڕفێنن، بەو مانایە. But they recently took considerable interest in Mrs. Eleanor Ramsey's cat. بەڵام لەم دواییەدا ئەوان حەزێکی ئێکجار زۆریان چووە سەر پشیلەکەی خاتوو ئێلێنا ڕەمزی. باشە، با بزانین خاتوو ئێلێنا ڕەمزی کێیە؟ Mrs. Eleanor Ramsey, a very wealthy old lady. خانمێکی بەتەمەن و دەوڵەمەنە. وشەی wealthy واتە دەوڵەمەن. باشە؟ has shared a flat with her cat Rastas for a great many years. واتە شقەیەکی هەیە، فلات یعنی شقەکەی هاوبەشی پێ کردووە لەگە پشیلەکەی کە پشیلەکەی ناوی ڕاستەرسە. باشە؟ for a great many years بۆ ساڵانێکی زۆر. یعنی چی شقەکەی هاوبەشی پێ کردووە؟ واتە لەگەڵ پشیلەکەی دەژێ. باشە؟ لە یەک شقەیەکدا. Rastas leads an orderly life. واتە ڕاستەر ژیانێکی ئاسایی بەڕێوە دەبات. Orderly واتە ئاسایی. He usually takes a short walk in the evening. واتە لە ئێواراندا زۆر جار پیاسەیەکی کورت دەکات and is always home by 7 o'clock. و هەمیشە کاتژمێر 7 لە ماڵەوە دەگەڕێتەوە بۆ ماڵ. باشە؟ One evening, however, he failed to arrive. بەهەرحاڵ ئێوارەیەک شکستی هێنا لەوەی بگەڕێتەوە بۆ ماڵ پشیلەکە. Mrs. Ramsey got very worried. واتە خاتوو ڕامسی زۆر نیگەران بوولەوە. She looked everywhere for him but could not find him. خاتوو ڕامسی بەدۆی پشیلەکە گەڕا، لە هەموو شوێنێک گەڕا بەدۆیە، بەڵام نەیتوانی بیدۆزێتەوە. باشە. 3 days after Rasta's disappearance, Mrs. Ramsey received an anonymous letter. واتە دوای 3 ڕۆژ لە ونبوون، وشەی disappearance واتە نەمان یاخود ونبوونی پشیلەکە، خانمەکە نامەیەکی نادیاری پێگەیشت. Anonymous واتە نادیار، واتە نازانین لە کێوە هاتووە. باشە؟ Letter یعنی نامە. The writer stated that Rastas was in safe hand. طبعا نووسەرەکە ئەوەی ڕوون کردوبوو، وشەی stated یعنی نووسیبوو یاخود ڕوونی کردوبوو. باشە؟ لە نامەکەدا ئەمەی ڕوون کردوێتەوە کە پشیلەکە لە دەستێکی سەلامەتە and would be returned immediately if Mrs. Ramsey paid a ransom of £1,000. ئەو پشیلەکە دەستبەجێ دەگەڕێتەوە ئەگەر خاتوو ڕامسی بڕی 1000 پاوەند بدات. وشی ransom یعنی وەکو فیدیە پارەکە بدا. باشە؟ Okay. Mrs. Ramsey was instructed to place the money in a cardboard box. واتە ڕێنمایی خاتوو ڕامسی کرا، وشی instructed ڕێنمایی کرا سەیری ئەم وشەیە کە to place لێرە وەکو کار هاتووە نەگوەکو ناو. باشە؟ وشەی to place یعنی to put. باشە؟ ئەوە هاوماناکەیەتی to put واتە پارەکە بکاتە، وشەی بیکاتە ناو. to place واتە بیکات یاخود دای بنە. to place the money in a cardboard box واتە پارەکە بکاتە ناو مەقەبایەکەوە، کارتۆنێکەوە. ها بینیتانە لە وێنەکەدا؟ بینیتانە؟ بۆکس یعنی سندوقێکی مەقەبە. باشە؟
and to leave it outside her door. وبيقومان صندوق مقباكا بجوبي هيلي لدروي درقاكا بحشا. At first she decided to go to the police. طبعا سرتا خاتونكا برياري دا بچي بو لاي بوليس, but fearing that she would never see Rastus again. بلام لو درسا كهرگيز بشيلكا نبينيتا ذلتا had made that quite clear. طبعا لنا كدا او الزور بجواني رون كرابو اگر برا بولاي بوليس اتر توا خود خوش او تر بشيلكا نبيني توا بويا she changed her mind. بوي برياركي خوي غوري. She withdrew £1,000 from her bank. Withdraw وata رايكشا وata £1,000 رايكشا لبانك and followed the kidnapper's instruction. ودواي رين مايكاني رفنركان كوت باشا. The next morning the box had disappeared. طبعا بياني دواتير صندوقك نمعبو باشا, but Mrs. Ramsey was sure that the kidnapper would keep his word. بلام خاطر رامسي لو دلنيابو كرفينركا بدلنياية وبيقومان لا قصي خوين لا نادن would keep his word وتبالينكي خوين جيبا جيدكن باشا. بەڵێنەکەیان ئەوە بوو کە تۆ ئەو پارەیە بنێری ئەمەش پشیلەکە دەنێرینەوە بەڕەڵای دەکەین. Sure enough, بە دڵنیاییەوە Rastus arrived punctually at 7 o'clock. ئەڵێ پشیلەکە گەیشت وشەی punctually واتە بزەبت واتە ڕێک لەعنی سەعات حەوت لەو کاتە لای نەدا باشە. ئەو ئێوارەیە باشە. He looked very well واتە پشیلەکە ساغ و سەلامەت بوو, though he was rather thirsty. وشي thirsty وتا توني. على بشيلك زور كم توني بو. يعني چون بلي rather يعني كم. يعني چون بلي اگر اوجي نخوار دايا ورا اساي بو. كواتا بشيلك زور كم توني بو. چون زاني من على for he drank half a bottle of milk. for يعني لبرأوي نيو بوتل شيري خواردوا. The police were astounded when Mrs. Ramsey told them what she had done. طبعا بوليساكان لو سريان سورما كاتي كخاتو رامسي بياني قد كچي كردوا. She explained that Rastus was very dear to her. طبعا خاتو رامسي اوي رون كردوا كبشيلك زور خوشويست بلايا. Considering the amount she paid ولا براتشاو كردني أو براباري كواداي, he was dear in more ways than one. أيود بشيلك زور خوشويسته يعني لچن ريقايا كوا يعني زور لو خوشويستريشا. چون بلا يمكن من باريتيا سرف كام چون بلا ام بواتاي هيا واتا زياتر للريقايا اللي نسراو in more ways than one يعني چون بلاي زياتر لوي كخوشويست بي يعني چون بلاي تنياين پردكاتوا لمالاو دلم هربو اكريتوا ايتر چن هوكاريشي هيا باشا او ماناي او رسته امش كوتاي امبو تأسامل زمك النكري ولا فالعقلي بكرة بويك دواي خود بيخونيتو وتماشاي برسيارة كانش بكي وتاقط عيش كارشاد بن.